ئاگەرچی ماوەی چەند ساڵێکە قەیرانێکی چڕی دارایی بەرەو وڵاتیان هەرێمی کوردستانی گرتووەتەوە، بە هۆیەشەوە وڵاتیان بە کەمی گرنگی باجۆر و مۆدێلی ئۆتۆمبیلەکانیان دەدەن. لاگەڵ نزیکبوونەوەی وەرزی باردا نرخی ئۆتۆمبیل بە شێوەیەکی بەرچاو ڕووی لە زیادبوون کردووە. سەیارە دوو ماگ بەلە ئێستا بازاڕ ڕوان نەبوو، ئیسەوە بۆنەی بەهار و نەورۆز و ئتر عادەتەن زمسانان هەموو ساڵێک لە کاتی نەورۆزا سەیارە بەرزە بێتەوە. هەموو ساڵێەوە بەرنامەکەێتی ئیمساڵ لەوانەیە کەمتر بەرزۆ بێتەوە. لەبەر قەیران پارەکەوان نەبوو، ساڵانی تر هەر ڕێنەبوو لە مەعرەزە، خەڵک هەمووی هات سەیارەیە کڕی بۆ بۆنێ ئەم بێپارەی و هینەوە تۆزێ تاثیری کردە لە بازار. ئیسەش پێش دوو ماگ بەلە ئیسە بازار خراوتر و ئیسە تۆزێ باشتر. ئەمڕۆ بە سەری سیارە زۆر زۆر بەرزە، بازار ئیسارش گرانە. مانگێک دوو مانگ پێش ئێستا بوو بازار وانە بوو، بە ئێستا هیچ لە سەری خۆیانەوە، هەمووی زۆر زۆر گرانە سەیارە. لای وەکاری هی نەورۆز و بەهاروشتی وایە هەمووی بۆیە بازار ئاوا بەرز بووەتەوە. وەڵای لای زلامی وایە قەیرانە، بەخوا لای زلامی وایە بەس باوەری بە قەیرانی. ئەو کەسانەشی کاکڕین و فرۆشتن با ئۆتۆمبیلەوە دەکەن باس لەوە دەکەن کە ئۆتۆمبیلانە زیاتر دەفرۆشێت کە مۆدێلیان نزمە و نرخیان کەمترا، چونکە قەیرانەوە هاوڵاتیان پارێوەیان پێ نییە کە بتوانن ئۆتۆمبیلی مۆدێل باز بکڕن. یان زۆر کاریگەری کردووە لەسەر بازار، سیارە ناڕوات، بەڵێ سیارە زۆرە لە مەعرەزەکانە، بەس خەڵک پارەی نییە بیکڕێت. نەورۆزەوە ئێستا تۆزێ زیادی کردووە، وەڵاهی دەورەکەی ڕۆیشتووە دەسەرەوە بۆنێ ئەوەوە. لەگەڵ نزیکبوونەوەی وەرزی بەهاردا نرخی ئۆتۆمبیل لە بازارەکان هەرێمی کوردستان ڕووی لە زیادبوون دەکات. هاوڵاتیانیش باس لەوە دەکەن کام ساڵ بۆی قەیرانی داراییەوە کەمتر ئۆتۆمبیل کڕین و فرۆشتنی پێوە دەکرێت. ئۆتۆمبیلانەشی کە کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت ئۆتۆمبیلە هەرزان باکانن. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گرمیان.